کردووە ئەنجا کۆمەڵێک قسەی پڕوپوچ هەیە کە قسەی فەیسبوک و قسەی ئەو کەسانە نازانم هەنێک کەس هەیە فرمێس ئەڕێژێ بۆ حەیوانێک خوێنی بڕێژێ بەڵام زۆر بێباکن لە خوێن ڕشتنی خەڵک بەلایانەوە ئاساییە خەڵکانێک خوێنیان بڕێژێتە سەر زەوی باسی ناکەن بەڵام ئەڵێن ئێوە حەیوان بۆ سەرەبڕن یانی بۆ زوڵمیان لێکەن یانی بۆ ئەوە زوڵم نییە خوای پەرگار کە ئەو حەیوانانەی دروست کردووە بۆ خزمەتی خۆمانە ئەڵێ واز بێنن لە تەواف کردن بە دەوری کەعبا بچن بە دەوری ماڵە فەقیرەکانا تەواف کەن سەیری ئەم کوفرە وەڵاهی ئەمە کوفرێکی زۆر سەریحە تەواف کردن جگە لە لە بەیت نەبێت کە کەعبەیە وليطوفوا بالبيت العتيق بەسەر هیچا دروست نییە نە بە دەوری قەبرا و نە بە دەوری مەقەڕا و نە بە دەوری فڵان و فڵانە تەواف دروست نییە تەواتە تۆ لە خۆتەوە مەیەن قسە بکەیت خۆت کافر بکەیت و خۆت بێبەری لە دنیا و قیام تەواف مەکەن بە دەوری کەعبا تەواف بکەن بە دەوری ماڵە فەقیرەکانە ئەم قسە غەڵەتە پاشان ئەڵێت کاکە قوربانی مەکەم چۆ پارەکەی بکەرە خێر پارەکەی بکەرە خێر ئەمەش تۆ بۆت نییە بە ناوی خوای پەروەردگارەوە قسە بکەیت، قل اانتم اعلم ام اللە، تۆ زانی یان خوا زانێ، خوای پەروەردگار فەرمی قوربانی بکەن، هەر کەسێک وای وت ڕەدی بدەنەوە کەراماتی بشکێنن، بڵێ من خوای پەروەردگار فەرمانی پێکردم تۆ چیت، قسەی تۆ خەمە ژێر پێڵاوەکانم. چونکە ئاوا جوابی خەڵکت داوە هیچ کەسێک ناتوانێت کورە کاکە و خەڵکە چییە ئێمە چی هەموو حیوانە سەرە بڕێ ئەمە چییە و وەڵی هەمووی بۆ ڕیایە دەی وەڵا ڕوت ڕەش بکات لە دنیا و لە قیامەتا باشە خەڵکانێکن ماڵ و سامانیان هەیە خوێن ئەڕێژن حیوانێک سەرە بڕنیانە خۆیان لە خوا نزی بکەنەوە نەک بۆ ڕیایان بێت ئەوە تۆی ڕەزیل و چروکیت کەوا دەست تێی ناچێت بۆ خۆت و بە ماڵ و مناڵەکەت نەک حیوانێک قازێک سەر ببڕیت بەرخێک سەر ببڕی هەر هەر لەم لاولایت ئەوە بەڕاستەکەی ئەبێ خۆت بپارێزی لەو قسانە یان ئەڵێ لقمة في فم الجائع جائع أفضل من بناء ألف جامع ئەمەش کوفرێکی گەورەتر ئەڵێ یەک پاروە نان بکەرە دەمی برسێک و گوایە هەز لە دروستکردنی هەزار مزگەوت خێرترە هەزار مزگەوت ئەمە هەم درۆیە هەم بوختانە هەم تاوانە هەم کوفرە ئەوەی بتوانێت خێر و خێراتی بتوانێت دەمی مناڵە فەقیرەکانیش تێر بکات. ئەمانە کۆمەڵێ خەڵکن هەم لە پیاوان هەم لە ئافرەتان خەڵکانێکی مونافیقن خەڵکانێکی لادینن دەیانەوێت بەم قسانە ڕەواج بە فکرەکەی خۆیان بدەن بەڵام نایخوات ئەو قسانە. ئینسانێک دامەزراو بێت لەسەر عەقیدە و لەسەر بیروباوەڕی نایخوا دەوانە ئەو قسانە نایخوا ئەو قسانە ئەگەر ساڵانی زووش دەوری هەبوو بیسە دەوری نییە ئێستا خەڵ بە قسەت ناکە ئێستا کابرا پێویست بۆ ناکا پرس بە مەلا و مامۆسا و فڵان و فڵان بکا خۆی تێگەیشتووە و پارەی هەیە و ئەچێ لە مەیان لەلای کابرایەک کە حەیوان ئەفرۆشێت ئاژەڵێک هەیە نێو سەری ئەبڕێت ئیتر تۆ بۆ خۆت هەتا ئێوارە پێی بڵێ وە هیچ کەسێکش نابێت ئەونە لاواز بێ کاک فڵان کەس تۆ بۆ ئەو بەرا ناکەی یانی تۆ هەموو ساڵێکەی وەرە ئیمساڵ مەیکە پارەکەت بە بە خستخانەی هیوا کابرایەک بتوانێت ملیۆنێک بدا بە ئاژەڵێ توانێت گەڵایەکش بدا بە دەرزیە بۆ خەسخانەی هیوا وە خەسخانەی هیوا واجب نییە لەسەر تۆ هاوکاری بکەیت شتێکی باشە بتوانی هاوکاری بکەیە کەسێ لە ئێمە بەڵام ئەو قسانە قسەی ئینسانی مونافیقن خۆتانی لێ پارێزن.